ماسیۆ باسیتی زانای پسپۆری نەخۆشیە گواستراوەکان لە زانکۆی جەناوی ئیتاڵی لە چاوپێکەوتنێکیدا لەگەڵ ڕۆژنامەی تەلەگرافی بەڕیتانی باسی لە توانا و کاریگەری ڤایرۆسی کۆرۆنا کردو و ڕایگەیاندووە تەشەنەسەندنی ڤایرۆسی کۆرۆنا بەراورد بە ڕابردوو کەمی کردووە و پێشبینی دەکات ڤایرۆسەکە هەر لە خۆیەوە بە شێوەیەکی خۆڕسک لەناو بچێت. ئەو زانا ئیتاڵیە ئاماژەی بەوەش کردووە، بەراورد بە چەند مانگێک لەمەوبەر توانا و هێزی ڤایرۆسەکە لە بڵاوبوونەوە و تووشبوونی خەڵک لە جیهاندا کەم بۆتەوە. بە وتەی زاناکە، ڤایرۆسەکە لە شێوەی پڵنگێکی دڕندەوە گۆڕاوە بۆ پشیلە. ڕوونیشی کردووەتەوە، لە مانگی ئادار و نیسانی ڕابردوودا ڤایرۆسەکە تەنگی بە تووشبووان هەڵچنیبوو، زۆربەیان بەهۆی هەناسەتوندی و پەککەوتنی ئەندامەکانی تری جەستەیان لە ژوورەکانی چاودێری چڕدا گیانیان لەدەست دەدا، بەڵام لە ئێستادا زۆربەیان لە نەخۆشییەکە چاک دەبنەوە. لە بەشێکی تری چاوپێکەوتنەکەدا ئەو زانا ئیتاڵیە ڕایگەیاندووە، ئەو بەساڵاچووانەی کە تەمەنیان لە نێوان 80 بۆ 90 ساڵدا بوو لە سەرەتای دەرکەوتنی نەخۆشیەکە لە دوو بۆ سێ ڕۆژدا گیانیان لەدەست دەدا، بەڵام ئێستا بەبێ ئامێری هەناسەپێدان لە ژوورە ئاساییەکانی نەخۆشخانەکاندا چارەسەر دەکرێن و کێشەی هەناسەتوندیان نییە. تەئکیدیشی کردووەتەوە، دابەزینی ژمارەی تووشبووان بە ڤایرۆسەکە ئەوە دەگەیەنێت کە ڤایرۆسەکە پێویستی بە ڤاکسین نییە، بەڵکو لە خۆیەوە لەناو دەچێت. ڕاشیگەیاندووە، بۆچوونەکانم لەسەر بنەمای ئەنجامی شیکردنەوەی تاقیگەیی بنیات نەناوە، بەڵکو بۆچوونەکانم هەڵقوڵاوی ئەزموونی ڕۆژانەیە لەگەڵ تووشبووانی نەخۆشییەکە و ئەو پزیشکانەی کە سەرپەرشتی تووشبووانی پەتاکە دەکەن. لای خۆیەوە زانایەکی بەڕیتانی پسپۆر لە زانستی ڤایرۆسەکان بۆچوونەکانی باسیتی ڕەتکردەوە و پێی وایە ڤایرۆسەکە بە هیچ شێوەیەک بەبێ چارەسەر و بوونی ڤاکسین لە خۆیەوە بە شێوەیەکی خۆڕسک لەناو ناچێت و پێشبینیش دەکات ساڵانێکی زۆر بەردەوام بێت. بەهارات پانخانیا، زانای پسپۆر لە زانستی ڤایرۆسەکان لە زانکۆی ئەکسترای بەڕیتانی لەو بارەیەوە دەڵێت پێناچێت ڤایرۆسی کۆرۆنا بەم زووانە و بە خێرایی لەناو بچێت چونکە ڤایرۆسەکە زۆر بە شێوەیەکی خێرا خۆی دەگوازێتەوە بۆیە ئەگەری هەیە چەند ساڵێک بەردەوام بێت ئەوەشی ڕوون کردووەتەوە، ڤایرۆسەکە ئەو کاتە نامێنێت کە کەس تووش نەکات، هەر کات توانیمان پێکوتەیەکی سەرکەوتوو بۆ ئەو نەخۆشیە بدۆزینەوە هاوشێوەی نەخۆشی ئاوڵە، ئەو کات دەتوانین بڵێین پەتاکە نەماوە.